ئەمڕۆ دەعوەتی بۆکان کۆسمەتیکیم لەگەر بۆتان کۆسمەتیک، یاخوا دەستان خۆش بێ و دووتە برایە، خوالێکتان نەکە ئیشاڵڵا. بەڕاست ئەزیەتمان داینە و هەر ساغ و سەلامەت بن ئیشاڵڵا. ئەلا ئەوە کاکە شێرۆش تازە وا دیتن. ئالە شێرۆ ئاغا بەخێر بیت سەر چاوان. دەستان خۆش بی، بەڕاستی ئەزێتمان داینە و خواردنەش پیاوانەیان دروست کردیان. حیاتەکە مامە بۆتان. کچمان دا و بووکە ئەوڕۆکەی پۆ سەیرانە خزمێ ڕەقی بووکە لە بۆ کاکە شێرۆیام بە قوربانت بێ یاکۆکە کاکە ئایس ئایس گۆرانێکم لۆ برێ لەسەر ئاوازی گورم نا گورم نا. گۆرانێکم لۆ برێ لەسەر ئاوازی گورم نا گورم نا. چەم و ئەگری جام و دوژمنی هەنە وچی عەلی ستەدەی هەنە هێنزەنگە هەمە نزنگە گاورگا. ئەرێ وەڵا، ئەرێ وەڵا، ئەرێ هۆشەنگ. ڕەقیب دەرێ مختاری کوچە گولبازی کاوم دۆ دەی. ئەوە چییە کاو کراوە؟ دانێ دانێ، دەبی لە هەموو جێیەکی خۆت دەربێتی. نیچان درێ سعرە هەنگا هەنگسنگا. والله بارسلا دگل بارسلا دگل کەسا. شێرۆ لێرەیە، قوربانت بم کاک شێرۆ، دوو ڕۆژە لێم دیار نییە. دەکەماش ماوە دەکەماش. نا نا، خپم ناخورە، عەزمە دەشتی بێ ئەو کات. برێکفاست تەشریبیان بۆ. ئێ دەبتە سەعات 9 دە عەزمە دەشتی بیە. ئەتوو چەند عەمەلەی؟ چەند عەمەلەی؟ بەم توڕا پێنج. برێکفاست بەس تێگەیشتی؟ جانە برێکفاست. چیەوە؟ نانی سبەینە. چێ تو لەگە خۆی بچی برێکفاست؟ وەرا ئەوەیە جماعە شت مابی لای خدر بەگەر. خدر بەگەر. خدر بەگەر. خۆت بەگەدایە. کاکە نەتا گۆلۆرەتم کاکە سبەینێ. ئێوە جارێ نەخۆش کەسی سبەینێ بێ چ لێ بێت. ساعت چەندە ڕۆی؟ ساعت 6. عەمەلە غەباتەیە. یالا هلا وبزانم خۆشە کارمەندەکە خۆش ساعت 6 ناکەنەوە. ئەرێ وەڵا. ساعت ئەتوو بچی ئالێ دەرێ نییە کرە بەدرێ. بەدرێ برێک. ئەوە چییە؟ وەلا ناجاسی مام. ئەوە تەسویرشە؟ نا، ڤیدیۆیە. ئەتو گۆت فلتەری دەگۆڕم. شەریفی. بۆ خودای میران باش بێت تامت کردی عایەت. لەو چ ماوە؟ ئاوازەکم لۆ دەرێ؟ عەماوەیە تاری ئێرانیە دەکە دەشەوێ. ئەرێ وەڵا. ئەبرێ دوو نیو سەعاتە. يلا علي سبيسنا بريك فاست، ايه؟ بريك فاست. ساعة چەند؟ 6. لێمان خۆ ناسنە عەمەلات. دەچینێ ساعة 6. لۆ چێ خەفتەمانە؟ ئەو ڕسمە جوانانەی مامو کاک ئەحمەد دەکەم بەڕاستی ئەوجا دەست لۆ عیدی میلاد لۆ خدانی پرۆفایلی تایبەتەکەی خۆی بکەن و کاکۆ با قوربانم، طبعا لام وەزعك لەگەرم وە بەجدی با من و عەقەردار خەرکانە دەگە برایەکەوە یەوی شانازی پێ دەکەم من بەخوای.